ئەوڕۆ سێزدەی ژوان 23ی جۆزەردان لە ئەلێکساندر پلاس کۆبوونەوەیەک کراوە کە زیاتر ئەفغانستانیەکان هاتوون لێرە بە بەرامبەر بە ئەو سیاسەتەی کە دەوڵەتی جمهوری ئیسلامی گرتوێتە بەر ئەوەی کە ئەفغانیەکان بە هەر جۆرێک دەکوژێ دەبڕێ دەسووتێنێ وە دەردەنێ ئەوە ئێستا هاتوون لێرە دژ بە ئەو کردەوانە دەنگی ناڕەزایەتی خۆیان دەردەبڕن لەگەڵ ئەوەش هاودەردی لەگەڵ گەلانی چەوساوەی ئێرانی وەک گەلی کورد کە لە کۆڵبەرەکانیان دەکوژن و دەکوژرێن و بەبێ تاوان لە خەڵکی بەلووش و بگرە لە سیستانیەکان و بگرە لە عەرەب و ئەوانە هاتوون دیارە کوردەکانیش هەروە هاتوون بە هانایانەوە نەتەوەکانی دیکەش بەشێکی زۆریان هاتوون بە هانایانەوە و لەگەڵان هەن بۆ ئەوەی کە ئەو کارە دزێ و نائینسانیا ئیدانە بکەن و بەرامبەری دەنجیان دەربێت خەڵکەکە زۆر زۆر ناڕازین هەر لەبەر ئەوەش ئەوڕۆ بۆ هەوا کوتی بریسک دیە باران دەبارێ بارانی زۆر دەبارێ کەسی پێشتر باری بوو ئێستاژەوە وردە وردە ئەوە دێت و زیاد دەکا بە ساعات دەبێ نیو ساعتی دیکە دیسان هەورە تریشقە و بریسک و باران دەست پێ بکە بەڵام بەو حاڵەش ئەو جەماعەتە هاتوون لێرە کۆبوونەوەیان کردووە بۆ ئەوەی کە دەنگی ناڕەزایەتی خۆیان دەربڕن وطنم اومدم چرا ایران این کار میکنه چکار میکنه ایران اینجا همه تظاهرات کردم بخاطر هموطنم منم اومدم حمایت کنم چون هموطنم ما اومدیم اینجا برای تظاهرات برای افغانهایی که در ایران کشته شدن افغانهایی که سوخته شدن ما کنار شما هستیم افغانهایی که در ایران بودن همه گردن اینجا برای تظاهرات مروه کجاستی؟ ای خالده خالده و دقت کسکا به اینجا آمدیم به خاطر تظاهرات برای ایران افغانی هایی که اینجا همشان هستن اینجا به خاطر ایران و جنایت که ایران علیه افغانی ها میکنه این کار انسانیت نیست انسان نمیکنه این کار صدها هزار مهاجر افغان صدها هزار مهاجر ایران در کشورهای مختلف مهاجر هستن اما نمیشه که یک انسان برای یک انسان دیگر کار غیر انسانی کنه و
شهر بتوان اصلا مانا ندارن و برادرای کردی ما و برادرای عرب ما و برادرای ترک ما همیشان اینجا جمع هستن به خاطر ازی اما در شعار ما بی باشه که زنده باد انسانیت ما کل ما انسان هستیم هر مهاجر هر انسان از خود حقوق خاص داره و ما نمیتونیم که بر علیه یک مهاجر و علیه یک انسان رفتار ازیش کنیم و اینجا ما خاص به خاطر ازی آمده شعار ما همیزی باشه که ما نمیخواییم جنگ ما نمیخواییم خشونت ما به اینجا آمدیم با اروپا هستیم جوان ها باید فکر ما آزاد باشه نباید بر احله یک انسان دیگه باشه وقتی که ما میبینیم وضعیت وضعیت افغانه های مشمه کار یک روز نیسته صد ها 20 سال 30 سال دوچار مشکلات هستیم چی دا داخل ایران بوده چی سر مز بوده شاید خودم شاید مردم هم بیننده هم و دوست هم متوجه باشن یک ماه پیش دو ماه پیش بعضی افغانه های ما را داخل دریا انداختن هر کس یک مشکل شخصی